سلاوتان لبێ خۆشەویستان. ئەم بەیتە لە یەکی شەشەوە زەرە کراوە لە یەکی شەشەوە. ئەوە ئەمڕۆ تقریبن 24-25 ڕۆژێکە وەکە بینن گەشەی زۆر بەڕاستی لاوازە. ترکە گەشەی لاوازە ئەبێ بە دوای هۆکارەکانی ئێمە ڕۆی نیشاڵە. یەکەم جەدوەل ئینشاڵە تەسویرەکەینەوە کە چۆن بڵێ ئەم جمودەی ئێستا تێپەڕێنە و گەشەی ڕێکوپێک و باشە بێت.